خێزانێکدا یاخود لەگەڵ هاوڕێیەکدا، لەگەڵ دایک و باوکتا، لەگەڵ خوشک و براکەتدا لەسەر بابەتێک کێشەتان بۆ دروست ئەبێت، یاخود بابەتێک لە social media وە دەبینیت لە کاریگەری لەسەر لایەنی دەروونی دەکا، یاخود بەوەی کە مووچەت نییە یان لایەنی داراییت باش نییە، یاخود خزمەتگوزاری باش لەلایەن حکومەتەوە بۆ دابین نەکراوە، دووبارە ئەمەش کاریگەری لەسەر لایەنی دەروونی تاکەکانی کۆمەڵگا دروست دەکات و زۆر بابەتی دیکەش هەیە کە کاریگەری لایەن لەسەر لایەنی دەروونی دروست دەکات. باس لەوە دەکەین بزانین ئایا نائارامی دەروونی گرنگترین هۆکارەکان چین کە وا لە تاکێک دەکات نائارامی دەروونی ڕوو تێبکات و پێویستە چۆن زاڵ بین بەسەر ئەم نائارامی دەروونی کە دێتە پێشەوە بۆمان و پێویستە چی بکرێت. گفتوگۆی زیاتر لەسەر ئەم بابەتە دەکەین بە میوانداری ستار باقی، ماستەر لە کۆمەڵناسی دەروونی کە لە ستۆدیۆکانمان لە هەولێرەوە لەگەڵماندایە. سڵاوت لێبێ کاک ستار، زۆر سپاس دەکەین بۆ دەرفەتێک کە پێت داین و ئامادەیت لە بەرنامەکەماندا. با پرسیار لەسەر ئەوە بکەم بزانم ئایا نائارامی دەروونی چییە و چۆن کاریگەری یاخود ڕەنگدانەوەی لە کەسێکدا دەبێت کاتێک نائارامی دەروونی تووشە بێت؟ سڵاوی خواتان لەسەر بێت و بەیانیتان باش. نائارامی دەروونی با بڵێن دیاردەیەکی دەروونیە لە هەموو مرۆڤێکدا هەیە، لە کاتێ بۆ کاتێکی دیکە ئاستەکەی دەگۆڕێتن. هەڵبەت نائارامی دەروونی وەکو بوون لە هەموو مرۆڤێکدا بوونی هەیە، بەڵام بە ئاستی جیاواز. ئاستی کەسێک لە بارێکی ئاساییدا زۆر ئاساییە، ڕەنگە هێندە نیگەران نەبێتن، بەڵام کاتێک کە پێویست بێ نیگەران بێت، ئەوە وەکو پەرچەکردار ڕۆڵی خۆی دەبینێتن. واتە نائارامی دەروونی بەشێکە لە پەرچەکرداری دەروون بەرامبەر بەو سەرقاڵی و مەشغوڵ و ئەو هەموو کێشەی کە لە دەوروبەری مرۆڤەکاندا هەیە، یان بەرامبەر ئەو ژینگەی کە تێیدا دەژیتن. زۆر باشە، کاریگەری لەسەر ژیانی مرۆڤ چییە و چ کاتێک ئەتوانین بڵین ئەم نائارامیە لە سنووری ئاسایی تێپەڕیوە بۆتە گرفتێک لە مرۆڤدا؟ لە ڕاستیدا من بە حاڵی خۆم بە پێی توێژینەوە دەروونیەکان ئەویان سەلماندووە کە نائارامی وەک پێکهاتەی جەستەی هەموو مرۆڤەکان هەیە، بەڵام کاتێ active دەبیتن ئەو کاتە ئێمە کارێکمان هەیە، بۆ نمونە تۆ سەیر دەکەی کارێکت هەیە وا دەکاتن دەست و بردی لێ بکەوی خێرابی لێی، خوێندکارێکە دەخوێنێتن جۆرێک لە نائارامی یان نیگەرانی باڵ دەکێشێ بەسەری، ئەوە لە حاڵەتی زۆر ئاساییە، بەڵام ئەگەر زیاد بوو لە پێویست واتە level ەکەی هەڵکشا بەرەو سەرەوە، ئەو نائارامیە بێتە نەخۆشی، ئەوە ئەو کاتەیە مەترسیدار دەبیتن. ئەگینا هەموومان جۆرێک لە نائارامیمان تێدا هەیە. کەی active ی دەکەین؟ ئەو کاتێک کە پێویستمان پێی بیتن. بەنمونە تۆ دێیت بۆ تەلەڤزیۆنەکەت، ئەو ماوەی کە دەیبڕی گریمان تۆ سەعاتەش پێویستە لە تەلەڤزیۆن بی یان کەسێکی دیکە پێویستە لەسەر کارەکەی بیتن. ئەگەر ئەو کەسە سەعات 8 کەم چارەک یان 8 شتێکی بێت بەڕێکەوێتن، بە دڵنیاییەوە بە درەنگ دەگاتە شوێنەکەی خۆی. ئەلەو مەسافە ئەلەم دووریە ئەو کەسەیە جۆرێ نائارامی دەروونی باڵ دەکێشێ بەسەریدا. بەڵام ئەو نائارامیە ئەگەر زیاد لە پێویست بوو ئەو کاتە دەبێتە نەخۆشی دەروونی و پێویست بە پێداچوونەوە و پێویست بە چارەسەر دەکاتن. بە گشتی نائارامی دەروونی لایەنی positive ی هەیە واتە ئەرێنی، لایەنی نەرێنیش هەیە واتە خراپە. کەسانێکمان هەیە لە ڕۆژانی تاقیکردنەوە هێندە نائارام دەبێت، هێندە نیگەران دەبێتن، ناتوانێت تاقیکردنەوەکەی بە باشی جواب داتەوە، لە کاتێکدا کە زۆر باشی خوێندە زۆر سەرکەوتوش بووە. باشە کاک ستار، نائارامی دەروونی دەکرێت لە تەمەنی چەند ساڵیەوە لە تاکێکدا دووچاری بێتەوە تووشی بێت؟ ئایا دەکرێت تەنها لەو کەسانەدا بێت کە وەزیفەیەکیان هەیە یاخود مەسئولێتێکیان لەسەر شانە، یاخود نەخێ منداڵێکیش دەکرێت نائارامی دەروونی ڕووی تێ بکات؟ هەموو کەسێک نائارامی دەروونی تێدایە، وەکو وتم active نەکراوە، لە کاتێک بۆ کاتێک active دەکرێتن. چەند کەسمان هەیە لە ماڵەوە کاتێک کە چێشت لێ دەنێتن سەیر دەکەی تەلەفۆنێکی بۆ دێتن، ئەو تەلەفۆنە زۆر نائارامی دەکات، زۆر نیگەرانی دەکاتن، یان با بڵێین زەنگی تەلەفۆن لێ دەدرێتن یان زەنگی جەڕسی ماڵیان لێ دەدرێتن، زۆر نائارامی تێدا ڕوو تێ دەکاتن. بۆچی؟ چونکە ئەو کەسەیە با بڵێین پێشوەختە پێیان وتووە باوکت، دایکت، خوشکت، برا کەسێکە لە نەخۆشخانەیە، ئەگەر هەست نەگەیشت تەلەفۆن لێ بدرێتن نائارامیەکەی زیاد دەبێتن، یان لە دەرگەی ماڵیان بدرێت نائارامیەکەی زیاد دەبێتن. کەواتە ئەو نائارامیە هەیە لە کەسێک بۆ کەسێکی دیکەش جیاواز دەبێتن، بەڵام دۆخەکە حوکم دەکاتن. ئەو دۆخی ئەو کەسە تێیدایە دۆخێکە پێویستی بە نائارامیە، واتە نائارامی هەندێک کات پێویستیەکە، پێویستەکە بەوە نییە کە تۆ زیاد لە پێویست خۆ نائارام بکەیت، بەڵام پێویستە لە ئامادەباشیدا بی. واتە لێرە چمان پێ دەڵێن نائارامی؟ دۆخێکە پێویست بە ئامادەباشی مرۆڤەکان دەکا، دەبێتە پەرچەکردار. ئێمە بە شوێنێکدا بچین ئەگەر پێمان بڵێن لەو شوێنەیە شتێکی مەترسیدارە تۆماتیکی کاتی بۆ شوێنەدا دەچی هەستێکی نائارامی لا دروست دەبێتن. جا ئەگەر ئەو هەستی نائارامیە دروست بوو دەبێ ئەو ڕاستیش بزانین لە ڕووی جەستەیەوە مرۆڤ جۆرێک لە هۆرمۆن و جۆرێک لە بۆن دەردەداتن ئەو بۆنەی وا دەکاتن قەلەق بیتن وا دەکاتن عەرەقە بکا وا دەکاتن توانای قسەکردنی کەم بێتەوە. زۆر جار گوێمان لە قسەیەک بووە ڕەنگە لە کەسانی پێشتر لە پێشینەوە گوێمان لەم قسەیە بوو بێ کاڵێن کاتێک بۆ منە زۆر پێ ئەکەنی لە بارودۆخێکی خۆشای ئەڵێ خوا بە خێری بگەڕێ ڕەنگە دوای ئەوە یەکسەر ڕووداوێکی ناخۆش ڕووبا جا پرسیارەکەی من ئەوەیە هەر بەڕاستی دەکرێ ئێمە خۆمان هۆکار بین بۆ نائارامی خۆمان بیرکردنەوەمان بەو شێوازە بێ کە ئەگەر هەر شتێکی خۆش ڕووبا ئەوە شتێکی خراپی بەدواوەیە زۆر جار هەستەکەمان ئێمە کاریگەری هەبووە لەسەر پەروەردەمان کە بە نائارامیەوە بۆ شتەکانی دەوروبەرمان هەنگاو بنین. ئەگەر لێکدانش کلاسیکیانە بۆ ڕابردوو بکەین با بڵێن بە دوای superstition ەکان یان با بڵێن بە دوای ئەو بابەتە فکریانەی کە لە کۆندا هەبووە پێشینان وەکو با بڵێن ئەگەر هەبێتن وەکو جەنابت فەرموود لە پێکەنیندا پێمان دەڵێن هێندە پێ مەکەنە ڕەنگە بشێتەوە بەسەر خراپت بەسەر بێتن لە ڕاستیدا ئەوە ئەوە لێکدانەوەیکە پەیوەندی بە بەرمەزەکردنی عقلی ئێمەوە هەیە ئەگەر ئێمە عقلمان لەسەر ئەوە بەرمەزە کرد بڵێن پێکەنین، پێکەنینی زۆر و هەڵبەز و دابەزینی زۆر، ئەوەی لە چاوە ئێمە خراپەیەکمان بەسەر دێتن، بێگومان دەڵێتن خوداش، ان اللە عند حسن ظن عبده، ئەتوو چ شتێک لە مێشکی خۆت دابنێی وەکو موغناتیس ڕایدەکێشێتن. ئەوە لێرە پەیوەندی بە چی هەیە؟ پەیوەندی بە ڕاکێشانی بیر و بۆچوونەکانەوە هەیە. ئەلێرە یاساکی فیزیاییمان هەیە، کار و کردار و پەرچەکردارمان هەیە، action و reaction. کاتێک کە ئێمە فکرێکمان کردەوە کە ئەو پێکەینە زۆرەی ئێمە دەیکەین خراپەی بەدوادا دێ، تۆماتچی ئەگەر چەند جارێک ئەوە دووبارە کراوە ئەگەری زۆرە ئەوە دووبارە بێت و بەسەرماندا بێتن واتە خراپەکەمان توش بێتن بەڵام لە کۆی گشتی شتەکان ئەوە لە ڕووی زانستیەوە هیچ شتێکی قبوڵ کراو نیە و باوەڕ پێکراویش نییە بۆیە ئەویان پەیوەندی بەوە نییە ئەتوو مەسەلەن پێ دەکەنی زۆر یان هەڵبەز و دابەز دەکەیت تەبعەن ئێمە هەموومان دەزانین هەموو شتێک کە زۆر بەکارت هێنا زیاد لە پێویست بەکارت هێنا ئەگەری هەیە بشکێتن ئەگەری بسوێتن ئەگەری هەیە تێک بچێتن ئەگەری شتێکی دیکەش هەیە بەڵام بە گشتی ئەوە هیچ پەیوەندێکی بە با بڵێین نیەتی خراپەوە نییە کە تۆ پێ دەکەنی شتێکی خراپت بەسەردێ یان با بڵێین لێکەوتێکی خراپی لێ دەکەوێتەوە بەڵام ئەوەی کە هەیە لێرەدا ئێمە چۆن بتوانین دەروون و دڵی دەروونی خۆمان خۆش بکەین ئەوە بەڕاستی پێ بڵێم هێندە کارێکی ئاسانە من بێم لە دوو دەقە و لە سێ دەقە بتوان شیکەمەوە چونکە پەیوەندی بەوە هەیە بەرمەزەکردنی عەقڵمان پێویستە ئێمە ڕۆژی با بڵێن ئەوڕۆ کە هەڵسای ئەگەر شەو کە خەوتبووی بە بیر و بۆچوونێکی ڕەشبینییەوە خەوتبووی، بە کۆمەڵێک لێکدانەوەی خراپەوە خەوتبووی، تۆماتیکی بەیانی هەر ئەوەش دێتەوە مێشکی. ئەگەر بەیانی تۆ هەڵسایت هەمان بیر و بۆچوونەکانی دوێنێ شەوت پیادە کرد و دووبارە و سێبارە و چەندبارە کرد لە مێشکی خۆت، ئەوە دڵنیابە سەرەتای ئەو ڕۆژەت یەکەم هەنگاوت بە ڕەشبینی دەست پێکردیە. دوای ئەوەش ژیان هێشتا دەرفەتێکی دیکەی پێداوی. دوای ئەوەش تۆ ئەگەر هەستای کۆمەڵێک ڕێوشوێنی وەرزشی هەیە لە ڕووی وەرزشی دەروونی و وەرزشی جەستەیت گرتە بەر و هەروەها کۆمەڵێک شتی دیکەیە وەک خواردنەوەی ئاو بە دڵنیاییەوە تۆ ئەو ڕۆژە باشتر دەبی بەڵام ئەگەر تۆ ئەوانەت نەکرد و هەر ڕەشبینەکەی شەو هێشتەوە و کرد بە میرات و درێژەت پێدا و بەیانیش هەڵسای بە هەمان ڕەشبینی کارت کرد بە دڵنیایی ئەو ڕۆژەی ڕەنگە هێندە خۆش و هێندە سەرکەوتوو نەبی واتە نائارامی باڵ دەکێشێ بەسەرت دەبێ ئەو ڕاستیش بزانین هەنگاوی یەکەمت لە بەیانیان زوو دەرخەری بەرمەجەکردنی ئەو ڕۆژەتە تاسەر ئەگەر ئەو ڕۆژە هەڵسای تا ڕادەیەکی زۆر وزە و توانایەکی ئەوتۆ دابەرە خۆت وتم من زۆر گەشبینم سوپاس بۆ خوا کە ئەو شتانە پێ دایمە هەرچیم هەیە لە ژیاندا هەموو من خاوەنی نیمە دەتوانی لێم بسەرێت دەتوانی پێم بداتن بە دڵنیا تو ئەو ڕۆژەیە باشتر دەبیت و گەشبین دەبی بەراورد بە ڕۆژانی کە ئەو بیر و بۆچونەت نەبووە. باشە کاک ستار ئایا جگە لەو هۆکارانەی کە باست کرد کە دەبێتە هۆی نائارامی دەروونی چ لە گوفتار ڕەفتار یاخود هەڵسوکەوت بێت دەکرێت ژینگەیش هۆکار بێت بۆ ئەوەی کە تاکێک تووشی نائارامی دەروونی ببێتەوە؟ بە دڵنیاییەوە من پێم خۆش بوو ئەوەش جەنابت ئاماژت پێ کرد دەست خۆش بی خاڵێکی دیکەش هەیە ئێمە پێکهاتەی کیمیایی جەستەی ئینسانمان هەیە سەیرەکە کەسانێک هەیە کە دێمە سەر ئەو خاڵی جەنابە ژینگە سەیرەکە کەسانێک هەیە کە دێن لە لات تۆماتیکی ڕەشبینیان پێوە دیارە قسەی ناخۆش قسەی ڕەشبینی دەکەن ئێمە شتێکمانە پێ دەڵێن ژینگەی مێشک ژینگەی بیرکردنەوە تۆماتیکی ئەو کەسێ ژینگەی بیرکردنەوەت ئاڵۆز دەکاتن جۆرێک لە نائارامی پێدەبەخشێ بەنمونە کەسێک با بڵێن بێتە لای تۆ بڵێتم وەڵاهی موچە دەڵێن دیسان دوا دەکەوێت ئەوەکەی پێی وتی بەیانی. تۆماتیکی بە مێشکی تۆ ئەوە وەردەگرێت و ئیتر تووشی شپرزەی و نائارامیەک دەبێتن. جا گەر ئەو کەسەی قەرزاریش بێتن هەر دووبارە و سێ جار توش دەبێت. کەواتە ئەلێرە ئێمە ئەو کەسە بەبێ هیچ قسەیەکی ناشینت پێ بڵێ، بەبێ ئەوەی لێت بدا، بەبێ ئەوەی زەرەرێکی با بڵێن جەستەیت پێ بگەینێت، زیانی جەستەیت پێ بگەینێ، دڵ و دەروونی گرت و جۆرێک لە نائارامی لە ناخی تۆدا چاند. ئەوە چی ئەوە پێکهاتەی کیمیایی جەستەت گۆڕا تۆ ئەلێرە. ئەوی دیکە چییە پەیوەندی بە ژینگەوە هەیە. ڕێک شتێک هەیە موغناتیسێک بێنە، ماگنێتێک، باکوور و باکووری لێک بدە یەکتر ناگریتن، بەڵام باکوور و باشوورەکە تۆماچی یەکتر ڕادەکێشن. ماگنێتێک بێنە ئاسن ڕادەکێشن نێو کۆمەڵێک بزماری دانێ لەگەڵ کۆمەڵێک چێک و کۆمەڵێک مۆرو و کۆمەڵێک شتی دیکە سەیر دەکەی ئەوەی ئاسنە هەموو ڕادەکێشتن. مێشکی بەشەر بە تۆماتیکی دەڵێتن زۆرینەی مرۆڤەکان ڕۆژانە پتر لە 96 ی بۆری و بۆچونەکانی خراپەیە. جا نەخوازەڵ ئەگەر کەسێک بێتن بیر و بۆچونی خراپ لە مێشکدا بچێنێتن بچەقێنێتن چی ڕووداتن؟ ژینگە دەوروبەری زۆرە ئەو برادەرێک کە تۆ هەتە ئەو دایک و باوک و ئەو ماڵێک کە تۆ هەتە هەمووی ڕۆڵی زۆرە ئەگەر تۆ ڕۆژانە با بڵێن کەسانێک هەبوو دەوروبەرت ڕەشبین بوون تۆماتیکی وەکو ئەو موغناتیسە وایە بیروبۆچینی ڕەش بیروبۆچینی خراپ بیروبۆچینی negative لە ناخی تۆدا دەچێن و تۆش ئەگەر ئەوان چوار کەس بن بە ئاسانی ناتوانێت دەربازت بی بۆیە لێرەدا بەرپرسیارێتی ئەوە دێتە گۆڕێ ئایا تۆ تا چەند دەگەڵ ئەو برادەرانە بەو ڕەشبینە درێژە بە مانەوەت دەی؟ ئایا مانەوە لەگەڵ ئەو ڕەفیق و دۆستانە کە بە ڕەشبینی بیر دەکەنەوە لە بەرژەوەندی مندایە؟ هەموو ڕۆژ نائارامی نائارامی چونکە پرۆسەی نائارامی پرۆسەیەکی هەنووکەیش نییە دەبی ئەوە بزانین پرۆسەی نائارامی پرۆسەیەکە ئێمە بە قۆناغی منداڵێت پێیدا تێپەڕین هەتا ئێستا گەورەمان کردیە خۆ مرۆڤ کاتێک کە لەدایک دەبی هەموو شتەکانی تێدا هەیە بەڵام کۆمەڵگا بە تێپەڕبوونی کات دێ ئەو شتانە active دەکا واتە دەروونی مرۆڤ لە کۆمەڵێک application پێک دێتن بە تێپەڕبوونی کات ئەو شتان لە دەروونی مرۆڤدا ئەو application انە active دەکرێن نائارامی یەکێکە لەو شتانە کە کۆمەڵگا و خێزان و بەخۆشت بەشێکی deactive ی دەکەی ئەگینا کەسێک با بێ بە ڕەشبینی بیر بکاتەوە تۆ ئەگەر ئازا و بوێر بی دەتوانی بە تێپەڕبوونی کات چەند ڕێگە و تەکنیکە بگریتە بەر بۆی تۆ نائارامی خۆت بپارێزی بۆ ژینگە، ژینگەی ماڵەوە، ژینگەی خوێندنگا، ژینگەی ڕاگەیاندن، ژینگەی دەرەوە، هەمووی کاریگەری زۆری هەیە بۆ ئەوەی کە تۆ کەسێکی ئارام بی یان کەسێکی نائارامی، کەسێکی نالەبار بی لە ڕووی دەروونی یان بە پێچەوانەشەوە. زۆر باشە گەر باسی میدیا بکەین لەناو میدیاشا ئێمە social media مان هەیە بەڵام ڕەنگە social media زۆر بەدەستی ئێمە نەبێ و خەڵک بە شێوازی جیاواز جیاواز شتی تیا بڵاوکەینەوە بڵاو بکەنەوە بەڵام کاتێک دێین باسی میدیا فەرمیەکانەکەین دەبینین لە ئێستادا هۆکارێکن بۆ بڵاوبوونەوەی نائارامی بۆی کە هەندێک هەواڵ بڵاوەکەنەوە ینی من دوێنێ لێدوانی کەسێکم بینی کە بۆ گەشت چۆتە وڵاتی دراوسێ لەوێ کاتۆتەوە لێرە مقابلیان کردووە لایەن میدیایەکی کوردیەوە کاتێک پرسیاری لەگەن ئەڵێ وڵی باردۆخەکە خۆی ئەوە نەبوو بەڵام میدیای کوردیە کە ئاوهای لێ کردووە و ئەو دڵەڕاوکێی بۆ خەڵکی هەرێمی کوردستان دروست کردووە جا مەبەسەکە لێرە ئەوەیە میدیا چ کاریگەریەکی و تا چەندێک پێویستە بەرپرسانە مامەڵە بکە لە بڵاوبوونەوەی ئەو نائارامی کە بۆ دەرونی مرۆڤەکانی هێنێ ئەی ڕەنگە مە خۆمان چەندین کێشەی ترمان هەبێ بەڵام کاتێک دێیت تۆ بۆ سەرنجڕاکێشان ئەم بابەتانە بڵاوەکەیتەوە کاریگەری دە ئەونە لەسەر ئەم کەسە دروست بکات. هەمیشە وتراوە میدیا شمشێرێکی دوودەمە لە کوردستان ڕەنگە ڕەنگە هێندەی هێندەی میدیا کاریگەری نەرێنی دروست کرد بی هێندە نەیتوانێت ڕای گشتی دروست بکاتن ئەو ئەگەر میدیای فەرمی وەکو باست کرد جەنابت سەتەلایتەکان و تەلەڤزیۆنەکان ئەگەر بین میدیایکی دیکە یان با بڵێن social media یەکە وەرگین کارەسات و ماڵوێرانەکە لەوێشەوە سەرهەڵداتن زیاتر. خۆ ئەوانەی کە سەیری تەلەڤزیۆن دەکەن، تەلەڤزیۆن جۆرێک ئەتەکێت، جۆرێک ڕێنمایی، جۆرێک لە پیشەیی بوونی تێدا هەیە. بە خۆشی و بە ناخۆشی تەواوی سەتەلایتەکان جۆرێک لە ڕێنمایی و جۆرێک لە پرەنسیپ و جۆرێک لە یاسایان تێدا هەیە. بەڵام لە social media مرۆڤ سەربەستە، هەرچی دەکات و ئازادە. لێرە مرۆڤ خۆی دەخاتە ناو تەڵەکە. واتە کەس بە منی نەوتووە بڕۆ تۆ سەیری با بڵێن درامایەکی نەشیاو یان sketch ی نەشیاو یان با بڵێین reels ێکی نەشیاو بکە ئەو خۆم دەسم ئەو شتێ دەکەم کاتێکە بە خۆشم چون سەیری ئەو بارودۆخەم کرد تۆماتیکی کاریگەری نەرێنی لەسەر من دروست دەکاتن بەڵام کاتێک کە دەی سەیری ڕاگەیاندەکان دەکەن بە تەواوی سەتەلایتەکانەوە ئەوانیش ئەوانی دیسانەکە نیگەرانی دروست دەکەن نائارامی دروست دەکەن بەڵام نائارامیەکەوان جاری وایە سنووری بۆ دانرێ چونکە کۆمەڵێک دابونەریت و عورف و عاداتی ئەوان نایانەوێت تێیپەڕێنن، ئەگەرچی ئەوانیش دێن زۆر جار گەمە بە مێشک و بە خەیاڵاتی مرۆڤ دەکەن. خاڵێکی دیکە هەیە ئەلێرە باسی کەم، دەزانی هەموو میدیاکان بە گشتی لە دوو بازاڕ دەگەڕێن. چ شتێک بازاڕ پەیدا دەکات، چ شتێک فرۆشی زۆرە، واتە چ شتێک مشتری زۆرە، چ شتێک بینەری زۆرە، ئەوان دێن ئیجە سەرەوە دەکەن. وەش مافێکی خۆیانە بەڵام لە چوارچێوەی یاساکان دەرنەچێتن ئەوە. ئەگەنا ڕاگەیاندنیش بەشێک لەو نائارامیەی بە بەر دەکەوێتن کە ئێستاکە خەڵک تووشی بووە. ئەگەر قەیرانێک هەبێتن ڕاگەیاندنیش هاتووە قەیرانێکی دیکەی بۆ دروست کردووە بۆی تۆخ کردۆتەوە. ئەو نائارامیەی تۆخ کردووە، ئەو نائارامی ئەستوورتر کردووە. بە جۆرێک خەڵکەکە کەوتۆتە نێوان بەردە ئاشێک و زیاتریش. بۆیە کە سەیر دەکەی بە ئاسانی تۆ ناتوانی لەو بارودۆخەی دەربچی. لە social media ئەگەر دەربازیشت بێتن چاوت بە تەلەفزیۆن دەکەوێتەوە. کەواتە ئەزعەف الایمان چییە؟ تۆ یان social media کەم بەکاربێنی یان تەلەفزیۆن کەم بەکاربێنی یان هەردووکیان بەرنامەیەکیان بۆ دانێی لە کات و ساتی خۆی بەکاربێنی بۆ ئەوەی لە ڕووی دەروونیەوە کارت تێ نەکاتن. خۆ من بەش بە حاڵ خۆم پێم وایە تیکتۆک یەکێکە لەوانەی کە گەورەترین کارەساتی بەدواوەیە. ڕاگەیاندنیش ئێستا بە تایبەتی لەو دۆخەی ئێستا کە داهەین کە چەندی قەیران کۆبوویتەوە، شەڕیش دروست بووە، تۆ دێی شتەکان دروست دەکەی با بڵێن قەبارەی بابەتەکە گەورەتر دەکەی لە چاو خۆی لە کات تۆ پێویست بە هێورکردنەوەیە بەڵام ئەو ڕاگەیاندنە ئەگەر بێت و لەگەڵ ئەو بارودۆخ و لەگەڵ ئەو شەڕ و لەگەڵ ئەو ئاشوبەیە نەڕوا ئێستا ئەی چ بکاتن؟ دەبێتە تەیرێکی مەعقول ناتوانێ کەواتە ڕاگەیاندنیش کەوتۆتە ژێربارێکی ناچاری دەبێت لەگەڵ دۆخەکە بڕواتن بەڵام دەبێ ڕەچاوی ئەو بکاتن چەندێک ئەو کارێکە دەکات لە بەرژەوەندی خەڵکە چەندێک دژی خەڵک دەبەستێتە لە ڕووی دەروونی. باشە ئەگەر خوێندکارێک ترسی نەبێت لەوەی کە دەرەجە ناهێنێت و دەرناچێت لە تاقیکردنەوەکاندا لەوانەیە سەعی نەکات و بڵێت خۆ هەر دەرناچم یان یان دەرەچم یان دەرناچم یان ئەگەر خاوە کارمەندێک یان خاوەن کارێک ئەگەر ترسی لەوە نەبێت کە لە کارەکەی سزا ئەدرێ ئەگەر دوا بکەوێ یاخود لایەنی داراییەوە زیانی بەر ئەکەوێ ئەگەر درەنگ بچێتە سەر ئیشەکەی ئەوە ینی پێشکەوتن لە ئیشەکە ڕوونادات و هەڵناسێت بۆەوەی کە بچێت بەدەم کارەکەیەوە. ئایا دەکرێت بڵین نائارامی دەرونی لە زۆر بابەت و لە زۆر ڕووەوە هەندێک جار پێویستە کە لە کەسێکدا بوونی هەبێت؟ بەتەکید هاوڕام لەگەڵ جەنابت پرسیارەکەم وەڵامی ئەوەیە بەڵێ دەکرێتن خۆی نائارامی ڕێکخستنی باری دەرونیشە ڕێکخستنێکی بەرمەجەکردنێکی دەروونە بۆ ڕاپەڕاندنی کارەکان بە شێوەیەکی زۆر تەندروست. بۆ نمونە ئەگەر تۆ ئەو نائارامیەی تۆ هەتە وەکو وتم ئەرێنی نەرێنیمان هەیە. ئەرێنیەکەی ئەوەیە ئێستا بەنا بەڕێزتان لە ڕاگەیاندن ئیش دەکەن. ئەگەر جۆرێ لە نائارامی ئەرێنی باڵی بەسەر تۆدا نەکێشابێت تۆ ناتوانیت لە کات و ساتی خۆی لە تەلەفزیۆن ئامادە بی. ئەگەر بێت و بە پێچەوانەکەشی وەریگری نائارامیەکەت هێندە توند بێتن و بۆ نمونە کە دێیت زۆر نائارام بیت دێی تەمەشا دەکەی ئەدات active ت لە تەلەڤزیۆن هێندە چالاک نابێتن خوێندکارێکی هەمان شت ئەو خوێندکارێک کە بڕیار داتن لە تاکردنەوەکان دەرنەچێتن دەڵێ من دەرناچم بۆچی بخوێنم تامان ئەو وشەی دەرنەچوێ لە کێ هێناوە ئەو خوێندکارە دەبێت تۆ بەدواداچوون بۆ وشێ بکەیت کێ لە مێشی ئاخنیوە خۆ ئێمە دەبێت یەک ڕاستی بزانین وەرە منداڵەکەت بێنە، کەسێک بێنە، خوشکت بێنە، برات بێنە. ئێمە پێشەوە کە کۆمپیوتەر دەربێت نەماندەزانی ئەوە چییە. ئەگەر ئامێرەکە بهاتا بەردەستمان نەماندەزانی چییە. مۆبایل و هەروەها. با بڵێ ئەندامێکی جەستە ئەگەر بە منداڵەکە نەری ئەوە لووتە نازانێ لووت چییە. ئەگەر نەڵێ ئەوە گوێ نازانێ کەواتە ئەو خوێندکارێک کە بڕیار دەداتن دەڵێتن من دەرناچم ئیتر بۆ بخوێنم. یان ئەو کارمەندەی بڕیار دا وەڵڵاهی ئەمن هەموو ڕۆژ دەچمە سەر کار هەر تاخیر دەگەمێ. ئەوە ئەگەر بێتو پێداچوونەوە بۆ ئەو پرۆسەیە نەکاتن بە دڵنیای هەروا دەمێنێتەوە چونکە تۆ بڕیاردان لەسەر خۆت زۆر کارێکی خراپە زۆر لەوە خراپترە کە کەسێک بڕیار لەسەردا ئەگەر کەسێک بە کەسێک بڵێتن بڵێ تۆ کەسێکی ناپەسەندی کەسێکی خۆشەویست نیت کە تۆ کەسێکی نەخوازرای تۆ کەسێکی بێزراوی زۆر پێت ناخۆشە زۆر ڕق لێ دەبێتەوە ئەدی ئەگەر تو بێی سەرکۆنەی خۆت بکەی بڵێ من کەسێکی مەزبوط نیمە من کەسێکی نیگەران من کەسێکی سەرکەوتو نیمە من کەسێکم هەمیشە دوا دەکەم من کەسێکم دەرناچمە تاکنەوەکان بۆ ئەویان دەڵێ چ خۆ هەمان سەرکۆنەکردنە تۆ بۆچی لەوەی بەرامبەرت قبول ناکە بۆچی لە خۆت قبول دەکەی کەواتە مرۆڤ دەبێت لە هەردوو باردا نە لە خۆی قبول کە نە لەوی بەرامبەرش قبول کە دەبیتن بڵێ من بەڵێ دەردەچم ئەگەریش دەریش نەچووی ئەگەر دەریش نەچووی ئەگەر بێت و لە کاتی خۆشی نەگەیتە دەوام هیچ پێویست ناکە تۆ خۆت بەرمەجە بکەی بڵێ من دەرناچم من بە دەوام ڕاناگەم من ماندوومە من سەرکەوتوو نابم من نا پۆلی دوازە نابڕم ئەوە چییە خۆی فێربوون چییە عقلی ناوکی مرۆڤ هیچ جیاوازی ناکە لە نێوان خەیاڵ و نێوان درۆ نێوان ڕاستی و لە نێوان درۆ نێوان خەیاڵ و نێوان شتی ڕاستی بۆیە کە تۆ کاتێک کە بە ناخی خۆت دەڵێی من سەرکەوتوو نیمە عەمەلیە فێربوون چیە دووبارەکردنەوەی شتەکانە دەبارەکردنەوەی شتەکان تۆ چەندی ئەو شتەی هەتە دووبارە و سێبارە و دەبارەت کردەوە ناخ زیاتر وەری دەگری لەسەری ڕادێت و تەواو ئیتر دەڵێم من کەسێکی فاشلم من کەسێک نیمە سەرکەوتوو من کەسێکم کاری دەکەم سەرکەوتوو نابم تێدا هەرچی دەکەم خوا بۆم ناهێنێ. ئێ گوناحی خوا نییە لەو حاڵەتە تۆ خۆ دەروون دوا بەرمەجە کردووە ئەوەی کە ئەوەی کە خراپە تۆ active ت کردووە ناخۆتدا لە بەرامبەردا شتە active ەکان و شتە باشەکانت ناکارا کردووە واتە passive ت کردووە active ت نەکردووە زەرورە تۆ بێ شتە باشەکان active بکەیت لە دەروونی خۆتدا تەنان بۆ ئەوەشیان وەکو سەرەتا ئەو خاتونە بەڕێزش باسی کرد ژینگەکە ئەو ژینگە کە لەگەڵتە برادەرتە دۆستە خوشکتە ڕەفیقتە هەر کەسێکتە ئەگەر بە گەشبینی بیرت کردەوە لە کۆتاییدا ئەگەر نەخوازەڵا سەرکەوتنیشی بەدەستهێنا، خۆ تۆ ئەو فەترەی کە هەبوو لە رووی دەروونیەوە سەقامگیر بووی هیچ کێشە نەبوو، بەڵام نەتیجەکەت خراپ بوو زۆر ئاساییە ئەو نەتیجەیە ئەگەر فەشەلیش بێ ئەگەر دۆڕانیش بێ بەڵام فێرە تەجروبەیەکی کردی دێی دووبارە دەکەی خۆ ئێمە زۆر زانامان هەیە لەو بوارانە سەرکەوتوو بوونە دەیان و سەدان تەجرەبەیان کردیە ئەوە فەشەل نەبووە ئەوە دۆزینەوەی ڕێگایەکی دیکەیە گەڕانە بە شوێن ڕێگایەکی دیکە بەڵام ئەگەرم بێم بڵێم هەر دەرناچم دەرناچم ئەوە لێرەدا لایەنی خراپەت هێندە زۆر دەبی لە کۆتایدا تۆ جێت نابێتەوە تەنان لەگەڵ خۆشتدا دەکەویتە دووبەرەکی. گەر جەخت بکەینەوە سەر چارەسەرەکان چی چارەسەرێک هەیە بۆ کەسێک کە هەمیشە نائارامە هەندێک کەس هەن ینی چەندێک دڵیان ئەیتەوە چەندێک باسی لایەنە باشی شتەکانی بۆکەی ینی هەستەکەیم کەسە خۆی کەساتی بە جۆرێکە کە هەمیشە ڕوانگەی نەرێنی ینی کەمتر ئەتوانێ ئاسوودەی دەروون بەدەست بهێنێ دەکرێ لە چ هەنگاوێکەوە ئێمە دەست بکەین بۆی کە نائارامی لە خۆمان دوور بخەینەوە بەرەو ئاسوودەی هەنگاو بنێین؟ لە ڕاستیدا من بەش بە حاڵی خۆم وە خویلا لە هەموو خوێندنەوە تێگەشتێک هامە پێم وایە پێکاتە جیناتیەکان من قسەی لەسەر ناکەم لەبەرەی پەیوەندی بە پێکاتی کیمیایی جەستەوە هەیە بەڵام یەک ڕاستیش هەیە بیزانیت چەند شتێک هۆکارە بۆ ئەوەی مرۆڤ نائارام بێت یان ئارام بێت، ئاسوودە بێت یان نائاسوودە بێت. یەکەم، ژینگەی خێزانیت، ژینگەی خێزانیت واتە ماڵەوە دایک و باوکت چۆنیان پەروەردە کردووی. مرۆڤ هەمیشە تا دەشمرێت پارچەیەکی ونبووی هەیە، واتە مرۆڤ تا دەمرێت کامڵ نییە. ئەو ناکامڵ بوونەشی هەمیشە بەدوایدا دەگەڕێت بۆ ئەوەی پڕی کاتەوە. ژینگەی خێزانی، ژینگەی خوێندنگە و قوتابخانە، ژینگەی کۆڵان، ژینگەی گەڕەک، ژینگەی با بڵێن ئەو ڕەفیقانەی کە تۆ لەگەڵیان هەڵسوکەوت دەکەی. پاش هەموو ئەوانەش ئاستی مەعریفی و گەڕانەوە سەر خۆت، دایک و باوک، خێزان، هەموو ئەوانەی کە من باسم کرد، ئەگەر تۆیان، ئەگەر منیان، ئەگەر کەسێکی دیکەیان وا ڕاهێنابێت کە ژیان بریتیە لە ڕەشبینی، کە ژیان نائارامییە، ئەگەر تۆ کەوتیتە هۆش خۆت و کەوتیتە سەر پێ و لە ڕێگای خوێندنەوە و کارکردن لەسەر خۆت و گەڕانەوە بۆ سەر خۆت و خوێندنەوەی ناخی خۆت لە خۆت تێگەیشتی، ئەوە ڕێک میزانەکە سەرقڵپ دەکەیتەوە و نائارامی دەگۆڕیت بۆ ئارامی. ئەوە خاڵی یەکەمیان. خاڵی دووهەمیان گرتنەبەری هەندێک ڕێوشوێنە، وەرزشکردن. وەرزشکردن یەکێکە لەو هۆکارانەی کە من پێم وایە دەتوانین بڵێم وەرچەرخانێک لە ژیانی مرۆڤەکان دروست دەکاتن. وەکو چۆن دەڵێ عەقڵی باش لە جەستەی باشدایە. و هەرە پێچەوانەکەشی دەکرێت بڵێن ڕاستە. ئەوە خاڵی دووەم. خاڵی سێهەم کۆمەڵە تەکنیکێ لە ژیاندا تۆ دەبێت بەکاری بێنی. ئەو تەکنیکانە ئەوەیە گەشتکردن. گەشتکردن بەشێکی ئاسوودەیت پێ دەبەخشێتن. تەنانەت گەشتکردن مەرج نییە تۆ بچی بۆ وڵاتێکی دیکە یان بۆ شارێکی دیکە. تۆ دەتوانێت بچی بۆ پارکێک. ئۆکسجینی زیاد هەڵمژە. ئۆکسجینی زیاد هەڵمژە. وەرزش بە هەناسەت بکە. چونکە ئێمە بەڕاستی یەکێک لە هەڵەکانی کە هەمانە وەرزش نەکردنە بە هەناسەدانمان، واتە ئێمە لە هەناسەدانمان هەڵەمان هەیە. بۆ چەندین هۆکاری دیکە کە پێت دەڵێت شێوازی جلک و بەرگت، ڕوخسارت، بەیانیان چۆن ڕۆژەکەت دەکەیتەوە. هەمیشە هەوڵدە ئەوە لە مێشکی خۆتدا بچەقێنی بڵێ ئەگەر ئەمڕۆ، ئەمڕۆ، دوێنێکە لەو هەفتەیە تێکڕا من لە ماڵەوە یەک جۆر جلوبەرگم لەبەر بوو. ئەوڕۆ کە دێم ئەو جلوبەرگە دەگۆڕم، چاو لە خۆت کە، بزانە چەندێک لە ڕووی لە ڕووی دەروونی و ئاسوودەیی دەگۆڕێتن. کەسێکت هەیە ڕەفیقتە لێت تووڕە بووە، لێت تووڕە بووە یان تۆ لەو تووڕە بوویتە، دڵ زۆر پێ دەکرێتەوە. ئەگەر زانیت دەرفەتی ئەوە هەیە لەبارە قسەی لەگەڵ بکە و لەگەڵی ئاشت بەرەوە. ئەگەر زانیش زۆری ئازار داویت و بەڵام تا ئەو لەحزەیە تۆ بڕیارت دا کە لێی خۆش نەبیت، بڕیار بدە لێی خۆش بی، دەروونت ئاسوودە دەبیتن، ئارامتر دەبی لە جاران. بۆچی؟ چونکە تۆ کاتێک کە دەچیتە ئەو شوێنە ئەو کەسەی تێدایە تۆ تۆماتیکی هەست دەکەیت تۆ نائارامی. بەڵام تۆ ئەگەر بڕیارت دا زۆر بە ئاسایی وەرگری بارودۆخەکە، کە چوویتە ئەو شوێنەش ئەو کەسەت بینی، تۆ هیچ نائارامێک باڵ ناکێشی بەسەری زۆر بە ئاسایش دەیبینی. واتە لێرەدا سەبر و تەحەمول، ئارامی و دان بەخۆداگرتن ڕێگایەکی دیکەیە بۆ ئەوەی مرۆڤەکان ئارام و ئاسوودە بژین. خاڵێکی دیکە ئەوەیە مرۆڤ هەوڵداتن شتەکان لە ناخی خۆیدا نەهێڵێتەوە. هەمیشە تۆ ئەگەر نەشتوانی لای کەسێک باسی کەی، لای ڕاوێژکارێک باسی کەی، لای کەسێک کە ڕێوشوێنت بۆ دابنێتن یان گوێت بۆ بگرێتن، وەرە سەر کاغەزێک بینووسە، وەرە لە مۆبایلەکەت تۆماری کە و دواتر بۆ خۆتی لێک بدەوە، چەند کەڕەتێک ئەو کارە بکە. لە ڕووی دەروونیەوە بەتاڵ دەبیتەوە. یان وەرە سەر کاغەزێکی بنووسە، یان وەرە سەیری ئاوێنەکەوە لەگەڵ خۆت قسە بکە. ئەوە ڕێگایەکی دیکەی هێوربوون و ئارامبوونەوەیە. ئەگینا هەموومان جۆرێک لە نائارامیمان تێدا هەیە، بەڵام ئەو نائارامیە ئەگەر درێژەی کێشا وەک سەرەتا وتم دەبێتە نەخۆشی. ئەگەر نا ئێمە هەموومان ئەو active یەمان هەیە کە بێ نائارامی لە خۆماندا دروست کەین. ئەگەر بێت و ئێستا کە سەیرکەی کچێک بێنە بەرچاوت یان کوڕێک بێنە بەرچاوت دەرێ وەڵاهی من تەمەنم بەسەر چوو شووم نەکردووە، ئەوە نائارامی باڵی بەسەردا دەکێشێت. ئەو نائارامیە چەند بارە و سێبارە و چاربارە کردەوە لە ناخیدا وەک بڵێ کەپس دەبێت و دیار دەبێت و لە ناو ناخیدا مەلەفێک دروست دەکاتن هەر کاتێک کە نائارام بوو ڕفیقێکی بینی کوڕ بوو بڵێتە من ئێستا سەدەمی ژنهێنانم بەسەر چوو یان سەدەمی شوکردن بەسەر چوو یەکسەر ئەو مەلەفە دەکرێتەوە دەڵێ ڕاست دەکەیت تۆ پێشتریش باس کردیە ئێستاش ئەو برادەر وا باس دەکا واتە دوو شت دێت تاکی لە مەوزوعەکەی دەکاتەوە ئیتر بار و دۆخی نائارامیت و دەبێتە دوو هێندەی جاران کە هەبوو. دەست خۆش بێت زۆر سپاس. خاڵێکی دیکەشم بوو باسی کەم ببورە یەک خاڵێکە برادەر زۆر گرنگە من دەمێ ئەلێر ئاماژە بە برادەر بکەم هەمیشە برادەر ئەگەر چەند کەڕەتێک لەگەڵ دانیشت هەمیشە هەستکرد ڕەشبینە دەبێت تۆ لەوە دڵنیابی وزەت دەباتن وزەت دەبا ڕێک وەکو ئەو وایە تۆ 100,000 لە گیرفان بێ زۆر واتە قوتێکی ئابووری لە بەردەستایە تۆ دەستە بازار ئەو 100,000 لەو خەرج دەکەی خۆشت لەو سەر هیچ پێ نامێنێت و بە پا دەگەڕێیتەوە. ڕێک برادەرێک کە ڕەشبین بوو وەکو ئەو وایە. هەرچی وزەی ئەرێنی وزەی positive ێ لە تو دەباتن، لە بەرامبەرەوەدا هیچت ناداتێ جگە لە ڕەشبینی. بۆیە برادەری ڕەشبین هەوڵدە هەوڵدە چەند جارێک سێ جار چار جار دە جار لەگەڵی بە بۆ ئەوەی خۆی باش کا، بەڵام ئەگەر زانیت ئەو تاقە ئەو وزە نەرێنیەت پێ دەداتن تۆ پێویست ناکاتن وزەی positive ی پێ بفرۆشیت، دەبی لەگەڵی یەکلایی کەیتەوە و لێی دوور کەویتەوە. دەست خۆش بێ زۆر سپاس بۆ ستار باقی ماستەر لە کۆمەڵناسی دەرونی سپاس بۆ وتەکانت سپاس دەکەین کە کاتت بە ئێمە بەخشی.